کابنوی لجنه یاسای پرلمانی کردستان کۆتایی پێهاتووە. لجنه که داوا لسەرۆکایەتی پرلمان دەکات که کابنو که دوا بخرێت. پامنەرمان هۆشمەند صادق لەگەڵ مان دەبێت. زانیاری زیاتر مان پێدەدات لە پەرلەمانی کوردستان. و هۆشمەند پێمان بڵێ ئەنجامی کۆبنەوەی لجنە یاسایی چییە؟ ئەژینەم کاتت باش. هەرچەندە بڕیار بوو سەعات دوو دانیشتنی پەرلەمانی کوردستان بکرێت، لیژنەی یاساییش راپۆرتی خۆی ئامادە کرد بوو، بەڵام بە هۆکاری سیاسی کەوا ڕێککەوتنی لایەنە سیاسیەکان هەبوو نەتوانرا لەسەر جێگرێک ڕێکەون، بۆیە لیژنەی یاسایی ئەمڕۆ سەعات دوازدە کۆ بووە. ئەم بیانویە یان ئەم ڕێکار یاساییدا دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان داوای کردوون کەوا دانیشتنەکە دوا بخرێت. دانیشتنەکە پێدەچێت ماوەی سێ ڕۆژ دوا بخرێت. منێ وردەکاری لەبارەی چۆنێتی دواخستنی دانیشتنەکە و بۆچی داوای کردووە و ڕێکارەکانی دواخستنەکە چین. کاک جەلال، وەکو بڕیاردەی لیژنە یاسایی بۆ داواتان کرد پەرلەمانی کوردستان دانیشتنەکە دوا بخات؟ دیار لە مادەی 90 لە پەیڕەوی ناوخۆ لە دوای خوێندنەوەی دووەم یەک هەفتە لە بەردەمی لیژنەی یاساییە بۆی سیاغی پێشنیازی سەرجەم پەرلەمانتارە بەرزەکان لە خوێندنەوەی دووەم بکات و ئاراستی دەستی سەرۆکایەتی بکات. بەڵام لەبەرەوەی ئەو هەفتەیە کە لەبەردەم ئێمە بوو، لە ڕاستیدا سێ ڕۆژی پشوو بوو، واتە نەتوانرا سیاغەیەکی دروست وەکو لیژنەی یاسایی ئامادە بکەین. و پێمان وا بۆم یاسایی ڕەهەندی نیشتیمانی هەیە، پێویستە سیاغەیەکی وا بە شێوازێکی وادایە بڕێژین کە سەرجەم لایەنەکان ڕەزامەند بن بەو سیاغە. بۆیە راپۆرتی خۆمان ئاراستی دەستی سەرۆکایەتی کرد و ئێستا کۆبوونەوەکەمان تەواو بوو بە زۆرینەی دەنگ بڕیارماندا کە دەستەی سەرۆکایەتی لەوە ئاگادار بکەینەوە کە پێویستمان بەوەیە ماوەیەکی زیاترمان بدەنێ تاوەکو بتوانین سیاغەیەکی دروست بکەین کە تەعبیر لە ئیرادەی سەرجەم پەرلەمانتارە بەڕێزەکان بکات. چەندتان پێویستە ماوە؟ تەسەورەکەم لە خیلالی دوو ڕۆژ سێ ڕۆژە بتوانین سیاغەیەکی دروست بینەوە بە دەستەی سەرۆکایەتی. هۆکاری ڕێکنەکەوتنەکەتان پێشتر هەموو شتێکتان حازر کرد بوو، ڕێکنەکەوتنەکەتان بوونی یاریدەدا جێگرێک بوو، ئەمە تا چەند کارگەری بووە پێتان وایە لە ماوەی سێ ڕۆژە بگەنە ڕێکەوتن؟ لە حەقیقەت ئەوەیە کە ئێمە لە مادەی سێ و مادەی چوار بەتەنها ئەوەنا گرفتمان هەبوو لەسەر کۆمەڵێک بابەتی تر، بۆیە پێویستمان بە سێ ڕۆژ هەبوو و داوامان کرد و سێ ڕۆژی پشوو بوو داوامان لە دەستەی سەرۆکایەتی کرد کەوە ئەو ماوەیە با بە لیژنەی یاسایی و تەسەورەکەم ئێمە بتوانین لە خیلالی سێ ڕۆژێترا راپۆرتی کۆتایی ئامادە بکەین بۆ دەستەی سەرۆکایەتی. سپاس بۆ بەڕاستی. بەڵێ، ئەمە ئاماژە بۆ بکەم ئێستا دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان سەرقاڵی نووسینەوەی یاداشتی دواخستنی دانیشتنەکەی پەرلەمانی کوردستان. بەڵام کاتەکەی ئەوەیە کەوا داوای سێ ڕۆژیان کردووە لیژنەی یاسایی. لیژنەی تاکە کەسە یان تاکە لایەنێک بتوانێت دانیشتنەکەی پەرلەمانی کوردستان دوا بخات، لیژنەی یاسایی ئەوانیش هۆکارەکان خستەر و کەوا داوایان کردووە کەوا سێ ڕۆژیان بدێتە بۆی کەوا بەتەواوی بگەنە ڕێککەوتن. پێم دەرمە هۆشمەند سادق لە پەرلەمانی کوردستانەوە. لەگەڵ ماوەی سپاس بە زانیاریەکانت.